نابوو ئەم ڤیدیۆیەم کردبا نابوو ئەو سێوەم خواردبا نابوو ئەم کارەم کردبا ئێمە ئینسانین زۆر جار لە شتهایەک پەشیمانە بینەوە ئەنجاممان داوە لە وشەهایەک پەشیمانە بینەوە کە وتوومانە هەنە ڕەفتارە نوێنین کە تازە لە دەست دەرچووە بەڵام ئێستا پەشیمانین ئەمانەوێ بینگلیزی بڵێن نەئەبوو ئەو کارە بکەم نەئەبوو ئەو شتە بڵێم نەئەبوو ئەو قسەیە بکەم لە ئینگلیزیە هەمووی یەک یاسای هەیە تەنها و تەنها شتێکە پێویستکە بیگۆڕە کردارەکەیە کە جیاوازیە ئیتر قسەکردنە خواردنە ڕۆشتنە هێنانە بردنە هەرچیەکە بەس ئەو کردارە ئاگۆڕی چۆن جەماعەت ئێمە حاڵەتێکی کردارمان هەیە لە زمانی ئینگلیزیە کە پێی وترێت پی پی پروکاین پەنسلین نافو پێی وترێت پاس پارتیسیپڵ باشە کە بریتیە لە تەصریفی سێهەمی فعل یعنی حاڵەتی سێهەمی کردار کە زۆرینەی کردارەکان مەگەر وانەی کە شازن دی وەرئەگرن لەم حاڵەتەیە یعنی بۆ نمونە تۆ بڵێ کاڵ تەلەفۆن کردن ڕابردوەکەی بێ بەچی ئەبێ بە کۆڵد وایە ئیدیەک ێچێتە سەر تەصریفی سێهەمەکەشی هەر بەو شێوەیە هەر ئیدیەک ێچێتە سەر یانی زۆرینەی کردارەکانی زمانی ئینگلیزی بەم شێوەن هەندێکیان نەبێ شازن بۆ نمونە سەی ئەبێت بەچی ئەبێ بە سێرد وایە هەندێک شێوە خۆی منێتەوە بۆ نمونە کات بۆ نمونە پوت مە پێویستمان بەو تەصریفی سێهەمی کردارە هەیە لەگەڵ ئەم بەشە قسەکردنی کە من ئێڵێم ئای شودنت هاف I shouldn't have. اینجا ئەم حاڵەتی سێهەمی کردارە. I shouldn't have said that. نابوو ئەوە بڵێم. I shouldn't have bought that. نەبوایە بیکڕم. I shouldn't have called. نابوایە تەلەفۆن بکەم. نەبوایە ئەم کردارە بکەم. پەشیمانیت؟ ئەوە دەریێ بڕی. زۆر زۆر ئاسانە. بە بای.